لە شارەدەی ڕزگاری سەر بە باشێری کەلاری ناوەندی دارەی گەرمیان جێگەیەکی تایبەت بۆ گراجی ئۆتۆمبیلە ناوخۆییەکان کراوەتەوە بەڵام لە بری شۆفێران بەقاڵەکان چوونەتەوە جێگەیە و کار و کەسابەتی خۆیان دەکەن بەقاڵەکان دەڵێن هیچ شۆفێرێک ئامادە نیە بێتە ئەو جێگەیە هاوڵاتیانیش داواکارن کە شۆفێران سوود لەو جێگەیە وەربگرن ناوەڵا جێگەی نابێتەوە لەبەرەوە بەقاڵەکە زۆر زۆر تۆ بەسەری ناو گەراجە بکە بەی شێوەیە یانەبێ ئەمان لێرا نەمێنین یانەبێ ئەمان بمێنەوە گەراج دەوێت ناکری شتیوە چونکە هەر خۆت سەیریکە ئەو خەڵکە نیێسێکە زەلامی وایە دوو عەرەبان هەیە سێ عەرەبان هەیە لە سێ شوێنی گرە ئێ فەقیرە کوڕێک و خۆش و کوڕێکی ئیشەکە ئەی ئەبێت تۆ دەریکەی یانەبێ سیارە ئەی سیارە ناتوانێت بتێراوە وەڵای خۆی لە ڕاستی ئێرە باشە تاکو بانجا دەکەم وەڵای لەبەرەوەی نایە بێت سیارەکە زۆرە ڕۆژێک لە شەو ڕۆژێکە سەرەیەکی تێت لەبەرەوە زیاتر نایێت سندیکە وادایناوە بڵێ بڵێ ناوەڵا سیارە نایە سیارە کوچی ناوەڵا هاتنین جیانەمە ئیسفادەنە بۆەوە سەرۆکی شارەوانی شارەدەی ڕزگاری ئاماژە بۆ دەکا کە ئەو گراجە ڕادەستی سندیکای کرێکاران کراوە و دەبێت سندیکای کرێکاران شۆفێران بباتە ئەو جێگایە سەبارە بە دروستکردنی ئەو تریمینناڵە یاخود ئەو گراجێک کە لە ناحیێ ڕزگاری دروستکراوە بڕی 210 ملیۆن دیناری تێچووە لە ساڵی 2013 دروست کراوە دوای تەواوبوونی ئێمە دووجار تەسلیمی دەستی سەندیکامان کردووە سەندیکان نەیتوانی ئیش و کارەکانی تیا ئەنجام بدات و وای لێهات ئەو گەراجە بۆ وێرانە نە سەقفی نە سبلیتی نە کارەبایی نە دیواری نە دەرگای نە پەنجەرەی نە شووشە هیچی بەعملیەوە نەما ئێمە هەڵساین جارێکتر نوێژەنمان کردووە لە بەرەوەی جارێکتر خراپ نەکرێتەوە بەقاڵەکانی ناو شار شوێنەکانی خراپ بوو بە مۆقت چوونەتە ئەو شوێنە خۆشببختانە ئێستا شوێنەکەیان زۆر باشە و ئەو گەراجش بۆ ئەوان ئێسفادەی کردووە خۆزگە بکرێتە شوێنی پاسەکان و مینی پاسەکان و ناحێش و سندیکایش سەتەرێوان بواە کە پرۆژەکە بۆ خزمەتی هاوڵاتیان و شوێفران بواە بەڵام بەداخەوە تا ئیسا ئەوان ئیسفادیان نەکردەوە بۆ ێمەش پێمان باش بۆ کو شارەوانی زیاترەوە خراپتر و کاولتر نەبێ بیرمان لەوە کردەوە جارێک میوەفرۆشەکان بخێنەوێ تا کاتێکی نادیار یاخود تا سندیکا دێتە سەر خەت ئێمە بتوانین تەسیمیکەین و بۆ ئەوەی خەڵکی سفادە لێ بکە سوودوەرنەگرتن لە پرۆژەکانی شارەدەی ڕزگاری لە کاتێکدایە کە ئەو شارەدەیە پێویستی کێشگار گەورەی بە پرۆژەی جۆبەجۆرەیە بۆ ئەوەی سیمایەکی شارستانی پێ ببەخشرێ بڕیار محەممەد کەناڵی ڕێگا دەڤەری گەرمیان